سڵاو لە هەموو ئازیزان و خۆشەویستان بەخێر بێنەوە بۆ ڤیدیۆیەکی تر لە channel ەکان لە channel ی مەبەست کینگ بە مەتەڵ بەڵێ مەتەڵێکی خۆش و چێژ بەخشم بۆ ئامادەکردن کە زیرەکی دەردەخات بەڵێ هاتینەوە بە بڕگەی مەتەڵ لە مەتەڵانە جوان ئامادەوە و جوان ورد بە پێش وەڵامدانەوەی مەتەڵەکان بەڵام پێش دەست پێکردن هیوادارم subscribe کەناڵ بکەن کە لینکیم لە خوارێ داناوە ئەو کەناڵەش بە ناوی یونس محەممەدە کە کەناڵێکی تا بڵێی جیاوازی هەیە و هیوادارم هەموو لایەک بچێت subscribe کەناڵەکە بکات و زەنگۆڵەکەش دابگرێت و و بێش بنووسێ لەلایەن کینگۆ هاتین دێ بتان بینم زام کینگەکان چیم بۆ دەکەن و کوینەکانیش بە هەمان شێوە ئێستاش با دەست پێ بکەین یەکەم مەتەڵمان تۆ خاوەنی پێنج منداڵی و دەبێ پێکەوەیان دابنیت لە ناو سیارەدا بەڵام یەک کێشە هەیە ئەویش دانا و توانا دوانن بەڵام ڕقیان لە یەکترە. وە سارا و سیماش بەمان شێوە دوانن و بە هەمان شێوەی ئەوانیش ڕقیان لە یەکترە. بەڵام مەبەست هەموویانی خۆش دەوێ و هەموویان ئەویان خۆش دەوێت. چۆن هەموویان دەخەیتە یەک سیارەوە و لە کورسی پشتەوەی سیارەکەیان دادەنێ تەنها 15 چرکە لە پێشە بۆ وەڵامدانەوەی مەتەڵەکە. وەڵامەکەش بەم شێوەیە ڕێکیان دەخەیت. مەبەست لە نێوانیان دادەنێ و و دانا و سارا و سیما و تواناش بەلایەک. مەتەڵی دووەممان تەنها لە ڕێگەی ئیمۆجەوە ئەمانە بدۆزەرەوە. ناوی ئەم تۆڕە کۆمەڵایەتێ چییە؟ تەنها 15 چرکە لە پێش. وەکو دەیبینن فەیسبوک سێم مەتەڵ ناوی ئەم بەرنمەیە چییە؟ فایەرفۆکس ناوی بەرنامەکە فایەرفۆکس مەتەڵی چوار ژمارە ونبووەکە چەندە؟ ژمارە ونبووەکە 235 وەکو بەم شێوەی خوارەوە. مەتەڵی پێنجەممان ژمارە ونبووەکە چەندە؟ ئایا دەتوانیت ئەو ژمارەیە بدۆزیتەوە کە ئێمە دەمانەوێت؟ ئەمەش تەنها 15 چرکە. وەڵامەکە چوارە. ژمارە ونبووەکە چوارە. ژمارە ونبووەکەش چۆن ئەدۆزیتەوە؟ ژمارەی یەکتربڕینەکانی دارەکانە. ئەگەر وەڵامی پێنج مەتەڵت داوە ئەوە تۆ خەیاڵی ئەگەر وەڵامی چوارت داوە ئەوە تۆ بەتوانای ئەگەر وەڵامی سێت داوە ئەوە تۆ زیرەکی ئەگەر وەڵامی دوانت داوە ئەوە تۆ مامناوەندیت و زیرەکی تا ڕادەیەک ئەگەر وەڵامی یەک مەتەڵت داوە ئەوە بەداخەوە زیرەکیەکەت بەم شێوەیە نییە. ئەگەر بتانەوێت بڕگەی مەتەڵ بەردەوام بێت و و مەتەڵی خۆش و چێژبەخشتان بۆ ئامادەکەین و زوو زوو بڵای بکەینەوە ئەوە پشتگیری ئەم ڤیددیو بکە با لایکێکی باشی بۆ بێت و وە share ی بکەن و وە لە comment یش بە هاشتاگی مەتەڵ پشتگیریمان لێ بکە بۆ ئەوەی مەتەڵی زوو زوو دابنێن و و لە کەناڵەکە فەرامۆشی نەکەین و پشتگیری ئێوە بەردەوام دەبێت لە هەر بڕگەیەک کە پشتگیری دەکەن و جا بۆیە پشتگیریمان بکەن و پشتگیری ئەو ڤیددیو بکەن بە تایبەتی کە وا دەکات مەتەڵ بەردەوام بێتن و add م کەن لە سناپچات بەڵێ زۆر کەس داوای سناپچاتەکەمی کرد بوو ئەوە سناپچاتەکەمە add ی بکەن و هیوادارم subscribe ی کەناڵەکەش بکەن کە لە description م دانابوو تا ڤیدیۆکی تر شاد بەختەوەر بن و خواتان لەگەڵ. Pull the trigger. Ain't nobody gonna do for.